ئەی وەتەن تەنیا نە هەر من بۆ تۆ وا سەودا سەرم تیشکی ڕۆژیش جێی لەبەر کۆیلەت نییە دەوروبەرم. تۆ لە دەست بێگانە دابی چارەنووسی ئەو گەلە هەڵمەت و قوربانیدانە و ڕشتنی خوێنی گەرم. ناحەزی تۆ پێ لەسەر گۆڕی شەهیدان دابنێ، کێیە باوەڕ کا کە دەست لەو خاک و خوێنە هەڵگرم؟ دوژمنت چی دی کە با ئاگر لە ماڵم بەر نەدا، من لە سایەی خۆشەویستی تۆوە هەر خۆم ئاگرم. سەد پەژارە و بەرهەڵست و سوێر و تاڵیم بێتە پێش، گەر لە ڕێی ڕزگاری تۆ لادەم بزانە کافرم. خۆم بە شانازی بەڵاگەردانی سەربەرزیت دەکەم، تیغی خۆی دابێنێ دوژمن بۆ مەتاڵت حازرم. سەر لەسەر شانم وەکو بارێکە کەڵکی چی هەیە گەر دە ڕێی تۆدا نەچێ ئەو بارە قەت هەڵناگرم. من بە بیر و باوەڕ و دوژمن بە تانک و تۆپەوە کێو بە کێو ڕاوی دەنێم واتە گەلێک ئازاترم. هەر بە هیوای ڕۆژی ڕزگاری دەژیم و ڕوونە لێم تا بە دەستی خۆم نەنێژم دوژمنی تۆ نامرم. من دە ڕێی سەربەستی تۆدا بۆ هەموو پیلانی ڕەش دڵنیا بە هەر کوڕە پێشمەرگەکەی ناو سەنگەرم. ئەو کوڕەی هێزم لە شیری تۆوەیە و ڕۆژی هەرا جێی لە ناو جەرگ و هەناوی دوژمنت دا خەنجەرم. من کە گاڵتەم دێ بە مردن سەیرە گەر تۆ شاد نەبی تۆ دەبێ هەر سەرکەوی و کۆسپت لە سەر ڕێ لابەرم. دوژمنت هەر فێڵێ بیکا نەخشی سەر ئاوە و ئەمن پیرە دارێکم کە بەو بایانە هەرگیز نالەرم. نابەزم هەر وەک بەڵێنم داوە یان ڕزگاری تۆ یان هەموو ئەو شیو و دۆڵەت پڕ دەکا خوێن و تەرم. ئەی وەتەن هەر ناوی تۆ وێردی زمانمە بۆیە وا هەر وەکوو دەشت و چیاکەت کەسک و سوورە دەفتەرم. ئەوە کاتی پەلامارە ڕەقیب با بێتە مەیدانێ ئەوی ناپاک و ناحەز بوو بە کوردستانەکەم کوانێ. هەتا نەی ئەنجنم وردی نەکەم ئەو شێتە نازانێ کوڕی کوردی بە تین و تاقە وەک شێری نێو لانێ هەمووی لە گیان و ماڵ ڕابردووە مەیلی نیشتیمان نانێ. ئەگەر سەد ئەفسەری نازدار و سەرهەنگی بە نێوبانگە لە جێی سەرنێزەگەر هاڕەی فڕۆکە و نەعرەتەی تانگە لە لام هیچە فیشەکدانی بەری پێم خشڵی لاجانگە کە دیتی تاقە کوردێکی بە غیرەت دیارە لە ڕوانگە چەق و چۆدەی گرێ و دەگری بە تاو وەک ڕێژنی بارانێ. لە ژێر چنگم ڕەها نابێ گەر سەد گیانی هێنابێ ئەگەر کفنی دڕیبێ سەد کەڕەت ئەو جار دەبێ ڕابێ لە جێی کفنی سپی گیانی لە نێو گێژاوی خوێن دابێ لەشی بێ ڕۆح وەکوو زریان ڕنووی بەفرانی هەڵنابێ دەبێ هەڵچنرێ ئەوجار. لەشی و باسکی کوێستانێ. وەها نەخشی دڵی خەمدیوە مەیلی خاکی ڕەنگینم. بە تۆفانی جەفا دانامرێ هاڵاوی ئاگرینم. لەسەر سەفحەی دڵم جێگیرە بۆتە دین و ئایینم. وەتەن ئەی نیشتیمانی خۆشم ئەی مەڵبەندی نەسرینم. ئەتۆی ئارامی دڵ بۆیە بە بێ تۆ ناگرێ سامانێ. دە سەنگەردام و ناترسم دڵم پڕ تین و هێزدارە دەبێ بڕوا بە بەر پێما ئەگەر سوێسن ئەگەر خارە لەلام زۆر خۆشترە کوژرانی ناو سەنگەر لە سێدارە بە نووکی نێزەکەم جەرگی ڕەقیب وەک قەل لەسەر دارە نەشێواوم کوڕێک نیم. کەس بڵێ بۆ گەل لە ڕۆح نانێ. مەزرەعەی قەلبی مە ویشکە ئەی وەتەن کوا ئاوی تۆ؟ بێ زەوادن ڕۆڵەکانت کوانێ شەکری خاوی تۆ؟ زەردە ڕەنگی خونچەکانت سێبەری زوڵف و جەفا لادە بەو هاوینە کوانێ تیشک و تینی تاوی تۆ؟ بێ سروودی جاویدانی بولبولت بێ نەشئە بوون دەستە دەستە لاوەکانت وەک گوڵی تێراوی تۆ. لێم دەپرسێ دڵ بە دایم بۆچی سەرگەردانی تۆ؟ ژەهری تاڵی چی دەچێژی هەر کە سەرشێواوی تۆ؟ دەردی دڵ ناکەم دەزانم دەردی بێ دەرمانی من حەستەمە کەس بێ دەوای کا غەیری بەرزی ناوی تۆ ئەی وەتەن کەنگێ ڕەوایە مەستی خەو بێ پاسەوان گورگی دوژمن کەوتە کۆزی مێگەلی پاراوی تۆ. شەرتە هەر خاری دڵم بێ هەرچی عەیش و شادیە تا لە دەس دەگرم وەنەوشە و سوێسن و لاولاوی تۆ. دڵ ئەگەر بۆ تۆ بناڵێ چۆنە بێ ژیر بێتەوە تا لە ژێر پێمدا دەبینێ دوژمنی خنکاوی تۆ. ئەی وەتەن. گریانی تۆمە و بۆت دەڕێژم ئەشکی سوور ئیشی تۆیە زامی جەرگ و شیوەنی شێواوی تۆ. سوچی دەردانە گەر جارێ خەیاڵی مەی دەکەم ئەو وڵاتەوانە بێ من بیری بادە کەی دەکەم. چوو لە چیرۆکی خەما داوێنی نەیگرت مەولەوی من هەتا ناڵینی خۆم بێ شیوەنی بێ نەی دەکەم. کۆڕی یاران ساردە دڕ دۆنگن عەزیزان ئەی خوا کەنگێ بەو هاوینە چاوەڕوانی سەرمای دەی دەکەم. دوورە دەستە نایگەمێ چ بکەم فریشتەی ئاشتی چەندی من لەو ڕێگەدا هەوراز و لێژی تەی دەکەم. قەت بە هەڵکەوتیش نەبوو خۆشی لە ژینمدا، بەڵام ئەو دەمەی ئەو پەریە خۆ دەنوێنێ من ئۆخەی دەکەم. مەمکەنە پێخوست لە پیلەی ناڕەوادا، چونکە من ئارەزووی ژینێکی سادە و هێمن و بێوەی دەکەم. بۆ کەلەپچەی ناکەنە دەستم ئەرێ پیرانی ژیر وا دەبینن خۆم دەکوژم کاری دێوانەی دەکەم. کوردەواری کۆیلەیی تۆ هەر لە دەوری مادەوە. هەرچی هاتووە چاخی خۆی کردوویە من ئێستەی دەکەم. هەر لەسەر بەردێکی زێدی شیرینی خۆم جێم هەبێ جا دەزانی هێدی چۆن گاڵتە بە تەختی کەی دەکەم. ئەوڕۆ سەرمایەی ژیانم دەفتەرێکی چڵکنە، چەند وشەی سادە تەواوی سەروەت و ماڵی منە. تۆ کە خاوەن زێڕ و زیوی ئیرەیی چم پێ دەبەی؟ تۆ لە کۆشکێ پاڵ دەوە، لەمنیش گەڕێ لەو قوژبنە. شیری ئەزمانم بڕشتی زۆر لە پۆڵا چاترە، جا چ بوو گەر مێشکێ ویشکە یان دڵێ وەک ئاسنە. شەرتی ناڵەی دەردەداری و دوورەیاری نەی نییە، من دڵم پێشک دێ بۆ ناڵە لە سەد جێوە کونە. زۆر نیشانەی وای هەیە نابینرێ دێوانەیی، بۆچی تۆ پێت وایە شێتی هەر وە کێوی کەوتنە؟ خۆڵەمێشێ تا دەبینم دێ بدەم زریانەوە، بیری لانەی خۆم دەکەم من لەو هەوار چۆڵ کردنە. من کە فرمێسکم لە سەد دەرد و بەڵای دی گرتەوە، بۆیە بوو بیڕێژمە بەر پێی ئەو گوڵە خوێن شیرنە. هەرچی ئارامی نەما دەیخاتە داوی کەزیەکەی، یانی چارەیەوە ڤیندارانە موونەپساندنە. سووچی ئەبرۆی هەر ئەوەندە من گوتم نەختێ کەچە، هەر فڕە و ڕاستەوخۆ بۆم دێ، هەر پلار هاویشتنە. وەرزی پاییز و بەهارێ سەر لە ئێخەت هەڵدەدەن، جا چ دەخوازی تۆ بەو ئاواڵە کردن و بەستنە؟ یادی ڕووی تۆم کرد دەفتەر ئاگری تێبەر نەبوو، یاخوا خێر بێ خاڵی تۆ ئەوڕۆ دژی سووتاندنە. لێی بچێژە لێوی ساقی گەر لە ڕەنگی بادە بوو، گۆشت لەسەر سینگی ئەگەر وەک کاڵەبەی چووبی ڕنە. قەت پەکی بۆ پێت و واژەی ناسک و تەڕ ناکەوێ، ئەو کەسەی گۆچی بە بەستە و شیعری بەرزی هێمنە. تا پەچە ڕووی دەگرێ دنیای ڕوون لە من تاریک دەبێ، هێدی هەر چەندی بڵێی بێزارە لەو مانگرتنە. ئاشکرا ڕەنجی غەریبی دیارە لێرە پێمەوە ئاخری بەو دەردەوە تێدا دەچم دەتوێمەوە. هێن لە دووی کوردایەتی چووم هێز و تینم لێ بڕا پێم لە دوو نایە بڵێم هەنگاوی دی داوێمەوە. تاوێ دڵ لێدانی توندە تاوێ خوێنم هەڵدەچێ بەو زوانە بەو فەتا پیسانەوە دەتولێمەوە. من کە وەک بولبول چریکەم کوردەواری پڕ دەکرد، ئێستە وەک لەگلەگ لەسەر بێچووی شیعر دەڕشێمەوە. بوو بە پایە و کاخی کێ گەرمێن و کوێستان کردنم، هەڵوەدای چم من، لە جێیەک بۆچی ناگیرسێمەوە؟ ئاو مەکە نێواشی زۆرداری پەشیمان دەبیەوە، ئەو وتە پەندێکە شیرین بۆیە هەر دەیڵێمەوە. ڕۆژی ڕوون چووم بوومە عەنتەر بۆ یەکی تر هەڵپەڕیم، ئێستە وەک ڕێوی بە شەو بۆ سیرمە کۆن دەخولێمەوە. خۆزگە هەر مردن هەبا و دەردی پەشیمانی نەبا. دیزە هەر بۆیە دەڵێ بشکێم و نەزرنگێمەوە. چەند گوتم لەو ساز و فیکە خۆم ڕەها کەم هەر نەبوو، وەک گیای ویشک لە سەر ئەو پنجە هەر دەڕوێمەوە. پشت بە یاری بێ بەڵێن وەک هێدی نابەستم ئیتر، تازە حاشا من لە پەیمان و وەفا بدوێمەوە. تا لە تۆ دوورم موکریان دڵ بە هیچ ناپشکوێ من خراپ بووم ئێوە چاک بن لێم گەڕێن با بێمەوە.